سڵاو ڕێز هاوڕێیان هیوادارم باش بن سەلامەت بن تەندروست بن هەڕەشەکانی هاکان فیدان و دروستکردنی داعشێکی نوێ و بێدەنگی شەرمەزاری پارتی لەم ڤیددیو هەوڵدەدەین بابەتە باسکەین ینی وەکو دەزان لێدوانەکانی ئەم دوو ڕۆژ دوێنێی هاکان فیدان وەزیری دەرەوەی تورکیا تەنها هەڕەشەیەکی سەربازی نین بەڵکو نەخشە ڕێگایەکی مەترسیدانە بۆ تێکدانی تەواوی هاوسەنگی عێراق یعنی وەزیری دەوڵەتی تورکیا هاکان فیدان زۆر بە ئاشکرا وتی دوای سووریا نۆرەی عێراقە ئەمە ئەو ڕاستیە دەسەلمێنێ کە تورکیا دەیەوێت هەمان سیناریۆی توندڕەوی مەزهەبی سیستەمێکی داعشی نوێ لە عێراق زیندوو بکاتەوە. تورکیا بەم پەیامانەی هانی توندڕەوترین گروپی سوننەکان دەدات دژی کورد، شیعەی عێراق، ئەوەی کە پێی دەوترێ هاوسەنگی هێز بگۆڕێت بۆ دروستکردنی شەڕێکی مەزهەبی، ئایینی، نەتەوەیی ماڵوێرانکەر، هەموو پێکهاتەکانی عێراق پێوەی بسوتێندرێت. یانی تورکیا لە ڕێگای ئەم گروپە توندڕەوانەی عێراقەوە دەتوانی عێراق بکاتە مەیدانی جێبەجێکردی ئەجندای عوسمانیە نوێیەکان کە خۆی تێدا هیچ شوێنێک بۆ مافە نەتەوەییەکانی کورد و سەروەری عێراق نامێنێتەوە. یانی بە کورتی هاوڕێیان دەمەوێت لەم ڤیدیۆیەدا ئەوە بڵێم کەسێک خۆی پێ مەرجەع بێ لە ناوەخۆ پڵینگ و لە دەرەوەش بێدەنگ بێتن یعنی ئەوە جێی سەرسوڕمانە تورکیا هەڕەشە دەکات هەموو باشووری کوردستان بسوتێنێ هەولێرش خەریکی دبلۆماسیەت و جاشایەتیە یعنی من تێناگەم ئەو هەموو دەستگا ڕاگەیاندنەی پارتی و دەستگای خودی مەسعود بارزانی لە ئاست هەڕەشەکانی هاکان فیدان بۆچی زمانیان گیراوە فزیان لێوە نایە کاتێک تورکیا دەڵێ دوای سووریا نۆرەی عێراقا مەبەستی تەنها قوارەی هەرێم نییە مەبەستی تەواوی قوارەی هەرێمی کوردستان و کەرامەتی هەموو خەڵکی کوردستان کوردستانە و شەرمەزاریە کەسێکیش خۆی پێ مەرجەع بێ بەڵام لە ئاست ئەو سوکایەتیە تورکیا بێدەنگ بێت و وەکو جاشێکی دەستەمۆ فزەی لێوە نێت یعنی هەموو ئەوانەی لە هەولێرن کە خۆیان پێ دەسەڵاتدارە بە سەرۆکی هەرێم و سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و بۆچی ناتوانن لە بەرامبەر ئەم سوکایەتیای بە قوارەی هەرێمی کوردستان دەکرێت فزیان لێوە بێت یعنی ئەوە جێگای سەرسوڕمان هەرویستم ئەوە بڵێم بێدەنگی دەزگا ڕاگەیاندنەکانی پارتی و خودی مەسعود بارزانی لە ئاست ئەو هەڕەشانەی کە بە دوێنێ کردی بەرامبەر بە خاک و خەڵکی هەرێمی کوردستان و لەو لاشەوە مەسعود خۆی پێ زەعیمە یعنی ئەوە پێی دەرێن بانێک و دوو هەوا بۆی من زیاتر کاتتان ناگرم کاتەکی خۆش ماڵاوە.